باسی هاتنەوەی ناوی خوێندکارانی قۆناخی دوانزە ئەکەین کە ڕۆژی دوێنێ دوانزەی مانگ ناوی خوێندکاران بە شێوەیەک لە ناو میدیاکانا و جەنابی وەزیر لە ڕاگەیەنراوێکا بۆ میدیاکان بڵاو کرایەوە و ئاماژەی بەوەیا کە ئاستی ناو هاتنەوەی خوێندکار لەم ساڵە ئاستێکی باشی بەخۆیەوە بینیوە ئەویش لەوەی کە ژمارەی کورسی لە ناو زانکۆکانا زیاد کراوە بۆ خوێندکاران کە ئەمەش دەرفەتێکە بۆی زیاتر خوێندکاران بتوانن لەو کۆلێژە و لەو بوارەی کە خۆیان مەبەستیانە بتوانن لەوێ بەشدار بن و درێژە بە سیستەم و کاری خوێندنی خۆیان بدەن. بەڵام ئەوەی کە گرنگە ئێمە ئەمڕۆ گفتوگۆی لەسەر کەین و پرسیاری خوێندکارانە و پرسیاری خێزانی خوێندکارانە، ئایا ئاست خوێندکاران کە ناویان هاتۆتەوە ئەگەر ئەو شوێنەی کە بە دڵی نیە، ئەو کۆلێژەی کە بە دڵی نیە ئایا ئەتوانێ ڕەخنە بگرێ؟ ئایا ئەگەر ناوی لە شوێنێک لە شوێنێکی کە هاتبۆوە ئەتوانێ شوێنەکەی بگۆڕێت و نەقڵ بێ بۆ شوێنێک کە خۆی مەبەستیەتی؟ ئاسانکاریەکان بە شێوەیەکی گشتی خۆی لە چیا بینێتەوە تاوەکو بتوانن بە شێوەیەکی گشتی بتوانن کار بۆ خوێندکاران بکەن کە بەردەوامی بەن لە خوێندنی خۆیانا. ئەمانە و چەندین پرسیاری کە گفتوگۆی لەسەرەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک یوسف عەلی وەکو لێپرسراوی تۆماری کۆلێژی تەکنیکی کارگێڕی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. کاک یوسف زۆر بەخێر بێی و بەیانی باش. زۆر سپاس. زۆر سڵاو لە ئێوە و لە بینەرانیش. زۆر سپاس. سڵاو لە بەڕێزیشت. هاتنەوەی ناوی خوێندکاران کە ڕۆژی دوێنێ دوانزەی مانگ بوو بەڵێ. بە شێوەیەک ڕاگەیەنراوە و ئەتوانین بڵێین ئەبێ چاوەڕێش کەین هەتا بە بەڵێ. شێوەیەکی گشتی بە هەموو ڕەسمی ناوەکان بەڵێ. بە ڕەسمی بڵاو ئەکرێتەوە. بەڵێ. ئاستی ناوهاتنەوەی خوێندکار ئەمساڵ چۆن بوو؟ باش بوو لە چاو ساڵی پار و ساڵەکانی ترا؟ زۆر سوپاس. وەڵایی ئەوەی کە وەک جەنابت ئاماژەت پێدا بە شێوەیەکی فەرمی تا ئیستا نەگەیشتووە بە زانکۆکان، ڕەنگە ئەمڕۆ بگات، بەڵام ئەوەی لە دەمی خوێندکارەکان، ئەوانەی کە فۆرمیان پڕکردۆتەوە، ئەوەی کە گوێت لێ بێت زۆربەی ڕەزامەندە، یانی زۆر خەڵک لەسەر ئەو شوێنەی کە هینا، ئەوەی کە ئێمە گوێمان لێ بێ بە شێوەیەکی گشتی خەڵک یانی لە پرۆسەکە ڕازییە بە ڕێژەیەکی زۆر هەیە مەسەلەن ڕەنگە لە بەشەکەش تا ئێستا تێنەگەیشتبێ بەڵام هەر خۆی نووسیوێتی یانی ئەتوانم بڵێین لەگەڵ داواکانیانا ئەمساڵ زۆرترین کەس داواکانی وەک خۆی جێبەجێ بووە یانی ئەوەش ئەگەڕێتەوە بۆ ئەو پلانە جوانەی وەزارەت کە دایناوە و جەنابی وەزیر کە ئەو بەڵێنەی بە خەڵکی دا کە بە زیادکردنی کورسیەکان و پلانی وەرگرتن کە توانرا زۆربەی خوێندکار بەو بەشانە بگا کە خۆی با بڵێین خەونێتی خۆی حەزی لێیەتی و لە گەڵ گەیشتنەوەی ناوەکانیش زیاتر بەرچاومان ڕوون ئەبێ کە ئایا ڕێژەکە چەنە، ڕێژەی ڕەزامەندی خوێندکارەکان تا چ ئاستێکە. بەڵام گەشبینین یانی تا ئێستا ئەوەی کە گوێمان لێ بێ و ئەوەی کە تەلەفۆن ئەکەنەوە کە فۆرمی بۆ پڕکراوەتەوە یانی بە شێوەیەکی گشتی خەڵک یانی سوودمەند بووە لەو پرۆسەیە. ڕەزایەتی زیاترە. بەڵێ. ئەوە جێی خۆشحاڵیە. بەڵێ. جا ئێستا کاک یوسف با پرسیار لەسەر ئەوە بکەین کە ئایا بۆ نموونە بۆ هەڵبژاردنەکان ناونیشانی وەزیفی ڕۆڵی هەبووە؟ کاریگەری هەبووە؟ وەڵاهی بە تەئکیتی زۆر گرنگە لە کاتی پڕکردنەوە و لە ئێستاشا ناونیشانی وەزیفی خوێندکار ڕەچاوی کا یانی ئەمە پێویستە ئەم وشیاریەی خوێندکار لە هەر جیهەیەکەوە بێ لە لایەن زانکۆکانەوە بێ لە لایەن کەسوکارەوە بێ لە لایەن کەسی شارەزاوە بێ زۆر گرنگە خوێندکار وشیار بکرێتەوە لە لایەن ئەم بەشانەی کە هەڵی ئەبژێرێ ناونیشانی وەزیفی زۆر گرنگە و ئێستەش تەنانەت ئەگەر بەشێکی بەدڵ نییە زۆر گرنگە تەرکیز کاتە سەر ناونیشانی وەزیفەکەی ناونیشانی وەزیفەکەی دوای دەرچوون ئەبێ بەچی ئەگەر سوودی نیە بەدوای ناونیشانێکی وەزیفی باشتر بگەڕێ سوود بینێ لەو پرۆسانە کە وەزارەتی خوێندنی باڵا دایناوە ئەگە بە شوێن گۆڕین بێ ئەگە بە گواستنەوە بێ ئەگە بە دابەزین بێ سوود لەوە ببینێ بەڵام ناونیشانی وەزیفی زۆر گرنگە تۆ تەخەڕوجەکەی ئەگە باسی کەرتی گشتی بکەین بۆ نموونە ئەگە ناونیشانێکی وەزیفی سەریحت نەبێ ناونیشانێکی وەزیفیت نەبێ کە هەبێ لە میلاکا بوونی هەبێ چۆن داوای دامەزراندن ئەکەی یانی حەتا لە کەرتی تایبەتیش بۆ نموونە یانی با تۆ خەریجی بەشێک بی ئەم بەشە ئەگە لە دەرەوە بە ناونیشانێک ناسرا ناونیشانەکە تۆ ئەی ناونیشانی وەزیفەکەت چییە مەسەن تۆ title ێک دانراوە بۆم بەشە گرنگە ناونیشانی وەزیفەکەش بوونی هەبێ ناونیشانێکی وەزیفێ کە ئەو کەسە کە CV یەک پێشکەشەکە لە هەر شوێنێک بڵێ من ئەمە ناونیشانی وەزیفیمە لە دوای دەرچوون ئەمە ناونیشانی وەزیفیەکەمە بۆی بە گوێرەی ئەوە با بڵێین هەلێکی کاری دەست کەوێت چ لە کەرتی تایبەت چ لە کەرتی گشتی بێ. زۆر باشە بێینە سەر ئەوەی کە ئەمە هەمووی مافی خوێندکارانە بەڵێ. یەکێک تر لەو مافانەی خوێندکار لەگەڵ هاتنەوەی ناوی ئەمساڵی خوێندکاران بەڵێ. زۆر جار ئەو خوێندکارە لە ڕێگەی زانکۆلاینەوە کە ناوی پڕ کردۆتەوە هەموو بە شێوازێکی گشتی ئەو کۆلێژە یاخۆ بوارەی کە خۆی هەڵیبژاردووە بەڵام بە پێچەوانەوە ناوەکەی بەڵێ هاتۆتەوە بەڵێ. لێرەیا مافی خوێندکار بۆ ڕەخنەگرتن بەڵێ. لە چ لە چ ئاستێکە یان خوێندکار ئەبێت چی بکات بۆی بەرچاو ڕوونیان هەبێت؟ پرسیارە زۆر جوانە بۆ ئەم کاتە با بڵێن چونکە بەڕاستی سیستەم بۆ چەند ڕۆژێک active ئەبێ بۆ ئەو خوێندکارانەی کە تانە ئەگرن با بڵێن ڕەخنە ئەگرن اعتراض ئەگرن زۆر جوانە کە پرسیاری واکی چی خوێندکارێک مافی ڕەخنەی هەیە بە تەئکید خوێندکارێک ئەبێ لە بەشەکەیە با بڵێن لە ئەو بەشەی بۆی هاتۆتەوە لە پێش ئەو بەشە. ئاماژەی بۆ بەشە دابێ کە ڕەخنەی بۆ ئەگرێ بۆ نمونە لە بەشی ژمارە 20 وەرگیراوە کۆنمرەی ئەو لە پانزە وەرگیراوە مافی تانەی هەیە مافی اعترازی هەیە بە شێوەی ئۆنلاین پڕی ئەکاتەوە دوای چەند ڕۆژێک نەتیجەکەی بۆ دێتەوە بەڵام یەک خاڵ لێرە زۆر گرنگە خوێندکار هەیە ئەڵێ من حەفتام هەیە کۆنمرەی 70 لە ژمارە پانزە وەرگیراوە بەڵام من لە 20 ناوم هاتۆتەوە ئەمە فەهمێکی غەڵەتە ئەبێ ئیعتماد کات لەسەر سیستەمەکە ئەو سیستەمەی وەزارەت کە زۆر بە جوانی دایناوە من هەموو کات وتومە سیستەمێکە زۆر شەفاف زۆر بە جوانی تۆ کە سیستەمەکە ئەکەیتەوە ئەو بەشە ئەگەر شملی تۆی کردبێ سەحی لێ ئەدا یانی تەئشیری ئەکا کە تەئشیری کرد تۆ ئەتوانی سکاڵا پێشکەش کەی بەڵام کە دیاری نەکرد کەواتە تۆ مافت نییە ئەمەش ئەگرێتەوە بۆ چی خەڵک ئەڵێ من حەفتام هەیە بەڵام ئەم حەفتایە وەرە تۆ تەرکیز کە سەر چی بەشێک لە بەشەکان دەرسی critical دەرسی با بڵێین credit ی دیاری کردووە بۆ خۆی زمانی ئینگلیزی بێ ئەم خوێندکارە حەفتای هەیە بەڵام زمانی ئینگلیزیەکەی بۆ نمونە پەنجایە بە پێی credit ەکە دەرەجەکەی دێتە خوار حەفتاوە کە هاتە خوار حەفتاوە کەواتە تۆ حەفتات نییە ئەو فەهمە غەڵەتە بڵێی 70 وەرگیراو بۆ من وەرنەگیرام بۆیە بە پێی سیستەمەکە بڕۆی زۆر بە جوانی تێئەگەی کە سەحی لێ نەدا کە تەئشیری نەکرد کەواتە تۆ مەشمول نیت ئەم مەشمولەش ئەگەڕێتەوە بۆ ئەوەی هەر بەشێک لە بەشەکان کە مانگی چوار پلانی وەرگرتنە نێرن دەرسێک دوو دەرس سێ دەرس بە پێی تایبەتمەندی بەشەکە دیاری ئەکا کە دەرسی موفەزەلەی ئەڵێ من ئەم دەرسانەم لا گرنگە کە خوێندکار کێبڕکێی پێ بکا کە بە پێی credit ەکەی کە تۆ ئینگلیزەکەت کەم بوو یا ماتماتیکەکەت کەم بوو بۆ بەشێکی ماتماتیکی کەواتە ئەو معەدەلە معەدەلی تۆ نییە کەم ئەبێتەوە کە کەم بۆیەوە کەواتە ڕەخنەکەت لە جێی خۆی نییە بۆیە کە اعتماد کە سەر سیستەمەکە سیستەمەکە زۆر بە جوانی بۆت ڕوون ئەکاتەوە. زۆر باش جا کاک یوسف لەگەڵیا بە پێی ڕێنماییەکان و ئەزموونی جەنابت پێمان خۆشە ئەمە دەرفەتێک بێت بۆ خوێندکارانێک کە ئەیانەوێت تانە لێبەن ئەبێ بە پێی چ ڕێکارێک ئەمان تانە لێبەن بۆی کە لە جێی خۆیا بێت وەڵامێکی باش وەربگرن کە لە پەسەندی ئەوانیشەوە نزیک بێت. ئەزانی چۆن وەک وتم کە تۆ لە سیستەمەکە ئەوەی بۆ دیاری کرد با بڵێین ئەگە مەشمول نەبوو نا بۆی ناکرێ بۆی active نەبوو ناتوانێ مەسەن ئەو سکاڵایە بکا بەڵام ئەبێ بەدوای بەدیلی ئەوەیا بگەڕێ بۆ نمونە ئەم بەشە کە لە سەرەتاوە بەبێ بنەما و بەبێ بیرکردنەوە و یاخود بە شێوازێکی هەڵە لە شوێنێک بۆی پڕکراوەتەوە لێرە ئەبێ تەعویزی ئەوە بیر لە بەشێکی باشتر کاتەوە ئەو کاتە میکانیزمی کە هەیە بەپێی ساڵان ساڵ وا هەبووە ناوی شۆنگۆڕینی لێنراوە ساڵ وا هەیە مەسەن دابەزین بەسەن ئەوە بەردەوام هەبووە بۆ بەشێکی خوار دەرەجەکەی خۆی ئەمە بەردەوام لە سیستەمەکە ینی ئەگەر بێت و بە جۆری شوێنگۆڕین بێ ئەم ساڵ وەزارەت ئەگە دایبنا ئەمە دەرەجەکەی خۆی ئەبێتە پێوەر بۆی، بەڵام ئەگە بە دابەزین بێ دەرەجەکەی خۆی نابێتە پێوەر، کەمترین کۆنمرەی ئەو بەشەی کە لێی وەرگیراوە ئەبێتە پێوەر، ئەبێ دابەزین بکا بۆ بەشێک لەو بەشەی خۆی نزمتر بێ. زۆر باشە یەکێکی تر لەو مافانەی کە خوێندکار هەیبێ لەم بەڵێ. کاتەیا کە ناو بەڵێ. هاتۆتەوە یانی زۆر کات ئەگەر بە شێوەیەکی ڕەسمی ناوەکان بڵاو بکرێتەوە بەڵێ. هەندێ خوێندکار هەیە لەوانەیە ئەو شوێنەی کە ناوی لێ هاتۆتەوە شوێنەکەی بەدڵ نەبێ بەڵێ. یاخو شوێنەکە دوور بێ بۆ ئەو یاخو بەڵێ. شوێنی نیشتەجێبوونی خێزانەکەی ئەو نەبێ. بەڵێ. مافی گواستنەوەی خوێندکار تا چەند هەیە لێرە؟ بە نسبەت گواستنەوە لە قۆناغی یەک گواستنەوە نییە یانی بۆ هیچ خوێندکارێک باشە. لە قۆناغی یەک گواستنەوە نییە یانی بۆ نمونە خوێندکارێک ئەچێتە قەزایەک لە قەزاکان ئەچێتە پارێزگایەکی کە لە لغات ئینگلیزی وەرەگیرێ بۆی ساڵێکی کە بێتەوە ناو شار یانی لە ساڵێکم گواستنەوە نییە تەنها وەک وتم شوێنگۆڕین لەگەڵ دابەزین هەیە، پێش ئەوەش سکاڵا هەیە، سکاڵاکە ئەگەر دەرەجەکەی لەو شوێنانە وەرگیرابێ، پێشتر نووسیبێتی، ئاماژەی پێکردبێ، مەسەلەن لە خاڵی ژمارە هەشت بەشێکی نووسیوە و ئەم لە دە هاتووەتەوە، هەشت کۆنمرەی ئەم وەرگرێ، ڕێک بە سکاڵاکە ئەچێتەوێ. بەدەر لەوە کوتم بە شوێنگۆڕین و بە با بڵێین دابەزین ئەتوانێ بکا. کەواتە لە قۆناغی یەکا لەو گواستنەوە شوێنەی نییە کە بە هیچ ناوی شێوەیەک هاتووە نا ئەبێ لەو شوێنە نییە، دەوام بکا. هەتا دابەزین بەڵێ. و گواستنەوە، دابەزینەکەش با بڵێین نسبەیەک هەیە، range ێک هەیە، بۆ نمونە بەشێک بۆی هەیە 20 لە سەتای وەرگیراوانی وەرگرێ 20 لە سەتای وەرگیراوانی بڕوات، یانی لەو range ە زیاتر نابێت تێپەڕێ، بۆیە یانی خوێند بەشێک 40 کەسی وەرگرتووە ناتوانێت مەسەلەن هەر هەمووی بە دابەزین مەسەلەن بۆی active نابێ، بۆیە کورسیەکان و ڕێژەکەش دیاری کراوە لەوەش چەند کەس ئەتوانێ دابەزین بکات، چەند کەس ئەتوانێ شوێنگۆڕین بکات، چەند کەسش ئەتوانێ وەربگرێ. بەس لەگەڵ ئەو بڕیارەی جەنابی وەزیر کە خۆشە ئاماژەو بەڵێ. پێیە ڕێژەی زیادکردنی بەڵێ. کورسیەکان لەوانەیە ئێستا بەڵێ. پرسیاری خوێندکاران و خێزانیش خێزانەکانیش بێ بڵێ بەڵێ. خۆ کورسیەکان زیاکراوە بەڵێ. ئەم کێشەی ساڵانی پێشووتر نیە بڵێ جێگە نەماوە یاخۆ بەڵێ. کورسی نەماوە بۆ بەڵێ. خوێندکار ئەمە نابێتە دەرفەتێک بۆ کە خوێندکارە بتوانێت لەو شوێنەی مەبەستێتی لەوێ دەوام بکات و درێژە بە خوێندنەکەی با؟ خۆی ئەوەی کە کردوێتی لە هەنگاوی یەکەم دەرفەتەکەی داوە دەرفەتەکە وەرگیراوە یانی بۆ نمونە هەنگاوی یەکەم بۆ نمونە قسم هەیە من ئەوەی کە وەک وتم بە فەرمی نییە ئەوەی کە جۆمان لێ بێ لە خوێندکارەکان کە بۆی پڕکراوەتەوە قسم هەیە چەند دەرەجەیەک هاتۆتە خوارەوە ئەمەش لەو زیادکردنەی کە وەزارەت بە پلانێک زیادی کردووە یانی دەرفەتەکەی وەرگرتووە خوێندکار هەر تەسەورەکەم یانی کەمترین کێشە و گازندە هەبێ مەسەلەن لە پرۆسەی ئەمساڵ لەبەرەوەی لە هەنگاوی یەکەم. دەرفەتەکە بۆ خوێندکار ڕەخساوە یانی دەرەجەکە دابەزیوە بۆی کە کورسیەکان زیاد کراوە کە چەند تەڵەبی لەسەر کورسیەکان زیاد کرا یانی ڕێژەیەکی زیاتر خوێندکار وەرگیراوە یانی ئەوە نییە پار هۆکارەکەوە بوو کە عەدەدی کورسیەکان کەمتر بوو با بڵێن لە هەنگاوی یەکەم کۆنمرەکان بەرزتر بوونەوە ئەوە هۆکارێک بوو بەڵام ئەمساڵ تەسەورەکەم یانی کەمتر ئەو ناڕەزاییە هەبێ کە خوێندکارێک بەدڵی خۆی نێتەوە من ناڵێم ئەوەی کە ئەگەر نسبەیەک وەرگم لە دوێنەوە یانی ئەوەی کە لێمان پرسیوە ئەوەی کە پەیوەندی پێوە کردوین یانی ڕێژەیەکی ئەتوان بڵێم 99 لە سەتای کە پەیوەندی کردووە بە ئیجابی شوێنەکەی خۆی وەسف کردووە و ڕەزامەند بووە لەو شوێنەی بۆی هاتۆتەوە. زۆر باشە جا کاک یوسف ئێستا لەگەڵ ئەوەی کە باسی ئەوەت کرد بە خۆشحاڵیەوە ئەو جۆرەی کە ئەمساڵ ژمارەی کورسیەکان زۆری کردوە بووەتە جێی ئەوەی کە خوێندکاران زیاتر ڕازی بن لە دۆخەکە بەڵام هەندێک جاریش ئەبێت بە پێی ئەزموونی ساڵانی پێشوو خوێندکارێک تانەی لێداوە جوابەکەش هاتووەتەوە وڵامەکە بە پێی سیستەم هاتووەتەوە بەڵام هێشتا نەیتوانیوە قەناعەت لەوە دروست بکرێت لەم حاڵەتەیا چی ئەکرێت؟ ئایا هەر ئەکرێت ڕێکارێکی دیکە وەک بەدواداچوون بگرێتە بەر؟ ئەبێت چی بکرێت یان نا ئەبێت بەو نەتیجەیە قانع بێت؟ وەڵاهی بەو نەتیجەیە ئەکەوێتە سەر بیرکردنەوەی خوێندکارەکە خۆی، ئەکەوێتە سەر ئەو بیئەی کە تیایا ئەژی، ئەو دەوروپشتەی کە چۆن مەسەلەن کاریگەر ئەکاتە سەری. خوێندکارێک بۆ نموونە من پێ یانی پێش چەند ساڵێک بەشێکی هەڵبژی و هەڵبژاردووە بە title ێک مەسەلەن ئێستا دوێنێ کە پەیوەندی کرد پەشیمانە ئەڵێ مەسەلەن ئەم بەشە 20 دەرەجە دابەزیوە پێشتر پێمان وتووە ئەمە ناونیشانی وەزیفیەکەی بەو شێوەیە نییە ئەمە ناوەکەی بەم شێوەیە نییە مەسەلەن تێمان گەیاندووە بەڵام بۆ خۆی مەسەلەن دوای چەند ساڵێک بگاتە قەناعەت ئەمە دەسەڵاتی ئێمە نییە ئێستەش مەسەلەن خوێندکار هەیە مەسەلەن زۆر جار لەو بەشە دوای تانەکەش بە دڵیشی نییە بەڵام هۆکاری تر هەیە هۆکارەکانی تر چییە مەسەلەن دابەزین بۆچی دانراوە بۆ دانراوە کە تۆ سوودی لێ بین لە دوای ئەوەی کە تانە بۆ دەرفەت نەبوو ڕێگەی ترت نەبوو دابەزینەکە ئەبێ شوێنێک هەڵبژێری خۆ هەندێ بەش هەیە با بڵێن ئەگەر نزمترش بێ داهاتووی لەوە باشتر بێ و خوێندکار خۆی قەناعەتی پێی بوو لەگەڵ حەزەکانی بگونجێ بۆ نا ئەوە باشترین هەڵبژاردەیە هەڵبژاردەی تر مەسەلەن ڕەنگە هەندێ شوێن کە کورسیەکان پڕ دەبنەوە ئەو کاتە دەرفەتی کە هەبێ بە شێوازێکی کە شێوازی وەرگرتن هەبێ بەڵام بە هەموو شێوازێک ئەگەر خوێندکارێک لە سەرەتای پرۆسەکەوە شتەکانی بە شێوازێکی دروست پڕ کردبێتەوە دڵنیا بە گلی نابێ چونکە من ئەزانم ئەو دەرفەتەی کە وەزارەت ڕێکی خست خوێندکارێک بە دروستی فۆرمی پڕ کردبێتەوە سوودمەند دەبێ لێی بەس بە دروستی فۆرمەکەی پڕ کردبێتەوە سوودمەند دەبێ لێی. باشە زۆر کات کاک یوسف ئەم خوێندکارە کە ڕەخنەکەی خۆی ڕەخنەکەی خۆی ئەگرێت و زۆر جار کاڵی ئێستا ئەکتیڤە ئەو سیستەمە بۆی کە بتوانن ڕەخنەکان هەمووی پێداچوونەوەی بۆ بکەن جوابدانەوەی کەیە؟ خوێندکار ئەبێ تا کەی چاوەڕێ بکات؟ عادەتی ساڵ بە ساڵ ڕێنماییش ئەگۆڕێ مەسەلەن چۆن ئەبێ مەسەلەن هەمووشی لە بەرژەوەندی خوێندکار من خۆم لە پرۆسەکە ئاگادارم کە وەزارەت هەرچیەکی کردبێ هەنگاو بە هەنگاو هەموو حاڵەتەکان لە بەرژەوەندی خوێندکار بوو عادەتی بۆ 72 سەعات سیستەمەکە active ئەبێ بۆ ئەوانەی تانە ئەگرن دوای هەر بە ئۆنلاین بە هەمان کۆد ئەچێتە ژوورۆ شوێنەکەی بۆ دێتەوە یانی هەمووی ئاسانکاریە یانی پێویست بە کتاب و وەرەقە و یانی بەدواداچوون ناکات لە ماڵی خۆت پڕێکەیتەوە بەو شێوازەی کە وتم کە مەشمول بوو پێت ئەڵێ یانی بۆت دیاریەکا ئەڵێ تۆ ئەتوانی بۆم بەشانە با بڵێین ڕەخنە بگری ئەتوانی بۆم بەشانە گواستنەوە بکەی یانی زۆر بە ڕوونی دابەزین بکەی با بڵێین بە ڕوونی پێت ئەڵێ سیستەمەکە کە تۆ پرۆسەکەت جێبەجێ کرد فەترەیەکی معەیەن هەیە یانی ناگاتە هەفتەیەک جوابەکەت بۆ دێتەوە جوابەکەت وا تۆ ئەچی پەیوەندی بە شوێنی بەرامبەرەوە ئەکەی. تەنها ئەوە ڕێگایە ئەو بەڵێ سیستەمە ڕێگەیەکی چونکە زۆر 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 کات ئاسان دەبینی کاری کراوە. خوێندکاران کە ناویان نایەتەوە یەکسەر ڕاستەوخۆ خۆیان ئەڕۆن بۆ وەزارەت بەڵام ئەمە لەوانەیە کارئاسانی نەبێ بۆ ئەوان چونکە ئەم سیستەمەی کە تۆ ئەڵێی لەوێ بەڵێ. تانەکانیان بەن بۆی کە بتوانن جوابیان بۆ بێتەوە. بتوان جوابی بەنەوە بەڵام هەشە مەسەلەن چۆتە وەزارەت مەسەلەن هەرێکەی بە شێوازێک هەرێکەی بە شێوەیەک چووە بەڵێ. بەڵام من لەوێش بینیومە خوێندکار هەبووە هیچ کەسێکیشی نەناسیوە ڕێگەم پێ نیشان داوە چۆ مەسەلەن تەڵەبێکی نووسیوە کە ناوی نەهاتۆتەوە پار و پێرار ئاسانکاری کراوە بەڕاستی من چەندین حاڵەتی وام بینیوە لەوێش جواب ئەدرێتەوە لەوێش ئەکرێ بەڵام باشترین ڕێگە سیستەمەکەیە تۆ لە سیستەمەکە تەعامول کەی حاڵەتی وایە سیستەمەکە مەسەلەن ڕەنگە شێوازەکەی تۆ تایبەت بێت جوابێکی نەبێت لە سیستەمەکە ئەو کاتە ئەعتیادیە مەسەلەن بەدواداچوون بکا ئینسان بە زۆر هەنگاوەکانی باش خۆی بڕوات. جا هەر بەڕێزت باست کرد لە بەینی قسەکانتا وتت کە بۆ نمونە خوێندکار هەبوو خۆت ڕێنماییت کردووە بەڵێ. زۆر جار ئەوەی کە ڕێنمایەکی دروست لەم کاتانەیا بۆ خوێندکار بکرێت وا ئەکات کە بەڕاستی زۆر یارمەتیدەری بێت کە پرۆسەکە باشتر وە بەرچاوڕوونیەکی زیاترەوە بتوانێت تێپەڕێنێ لە زانکۆ هەر جەنابت وەک یەکێک لە کارمەندەکان کە بەڵێ. بەردەوامی وڵامی خوێندکاران دەیتەوە تا چەند ئەم لایەنانە هەیە بۆوەی کە لەم کاتانەیا ئەگەر پرسیار بەرچاوڕوونی نەبوو پێویستی بە زانیاری و ڕێنمایی هەبوو بتوانن یارمەتی بەن؟ دەست خۆش بێ پرسیارێکی جوانە لەبەرئەوەی بە سوپاسەوە زۆر شوێن لە بە تایبەتی تۆماری گشتیەکان مەسەلەن یاریدەری سەرۆکی زانکۆکان و. ڕاگرەکان من ئاگادارم لە هەموو شوێنەکان ئەمە هەبووە بەڵام ئێمە دوو سەنتەری ڕاوێژکاری لە سلێمانی بۆ نمونە تۆماری گشتی زانکۆی سلێمانی تۆماری گشتی زانکۆی پۆلیتەکنیک یانی بەردەوام یانی ڕۆژانە تا درەنگانێک وەڵامی خەڵک ئەدەنەوە ئیشی خەڵک ئەکەن مەسەن چەندین جار مەسەن لە کاتی ناردنەکە کۆدەکان مەسەن گەڕانەوەی داواکاریەکان کە بە هەڵە پێشکەشیان کردبوو گەڕانەوەیان بۆ کردووە ڕێنوێنیان ئەکەن ئاسانکاری ئەکەن یانی یانی تۆماری گشتی زانکۆکان هەموو تۆماری کۆلێجەکان تۆماری پەیمانگاکان هەموویان هاوکارن یانی من ئەوەی بینیومە هەموو ئەوانەی کە سەر بە خوێندنی باڵان لەسەر ئەو ڕێنمایی کە وەزیر خوێندنی باڵا داینا هەموویان پابەندن پێی و ڕێنمایی تەواویان داوە بە خوێندکار و بەردەوامیشن هەتا پرۆسەکە تەواو بێ بەردەوامن. زۆر لەشتان باشە ساغ بێ دەستان دەستان خۆش خۆش بێت بێ سپاس بۆ سپاس بۆ تۆ. بەڕێزت کاک یوسف. زۆر سپاس بۆ زۆر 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 بەخێر بەخێر بێی. بێی دەستەکانت بە خۆش بێت. هیوای سەرکەوتنی سەرجەم خوێندکاران بە هیوای ئەوەی کە ئەم زیادکردنی بەڵێ. ژمارەی کورسیانە بەڕاستی وا بکات کە ئەمساڵ ناڕەزایەتی نەمێنێت یان ژمارەی ئەو خوێندکارانەی کە ناڕازین کەمتر بێت.